ئاگاداریان کردەوە کارژمێر 11 ئەمڕۆ کەوا ڕووداوەک هەیە لە سەر ڕێگای مەخمور منتەقەی شەمامک دیارە تەنکەرێکی بارهەڵگری لە بنزین لەم شوێنە هاتین ئێمە پشکنیمان بۆ کرد دیارە شوفێرەکە لە ناو تانچی تەنکەرەکە دیارە ژیانی لەدەستدا بوو ئێمەش توانیمان ئەو کاتێ ئێستا بەمشەوە دیارە شوفێرەکەمان دەرینە بەڵام شوفێرەکە لە دوێنێەوە لە کات ژمێر دو نیوشە و دیارە خزم و کەسی بە تەلەفۆن بە بەردوامی زەنجیان بۆ لێ داوە تەلەفۆنی هەڵنەگرتووە ئەمڕۆش هەروەتر دیسان هەر تەلەفۆنیان بەکر دیارە پەیوەندی پسرا بوو ئیدر ئەوڕۆ هاتن بە شوێنی تاقیبیان کردبوو هاتمە لای ئۆتۆمبیلەکەی ئۆتۆمبیلەکەیان پشکنی کرد و خزم و کەسەکەی دوای چمنە سەر تانچەکە خۆی بەتاڵە بنزینی تدانیە بە بەتاڵی سەیران کردبوو شوفێرەکە لە ناو تانچەکە کەوتبوو ئیدر دوای ئاگادار ئێمەیان کرد ئێمەش هاتین ئەمڕۆ لە شوێنی ڕوودا ئامادە بووین تیمی ڕزگارکردن لە بەڕێبەرەتی بەرگری شارە سامرێ توانیمان ئەم شوفێرە لە ناو تانکەرەکە دەربێنین و وا ڕەوانەی تو بلعەدلی بکەین ئەمەش ئەنجامی ڕووداوی ئەمڕۆ بوو الله مين ادري؟